بەناوی خوای گەورە و مهرەبان بەیانیتان باش بەخێراتن زۆر بەڕێز جەنابی سەرۆکی حکوومەت ڕێزدار کاک مەسرور بارزانی کەس و کاری سەربەرزی شەهیدان بنەماڵەی پێشمەرگە قارەمانەکان وەزیرە بەڕێزەکان و کەسایەتی و پیاو ماقول و پیاوانی ئاینی جەماوەری خۆشەویستی دەبەری سۆران و دەبەری ئیدارەی سەربەخۆی سۆران بەربەدڵ خۆشحاڵم کە ئەمڕۆ بەشدارم لە پرۆسی ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سۆران کە لە ماوەی ڕابردوو ساڵانی پێشوو کاری زۆر کرا بەڵام بارودۆخ گونجاو نەبوو کە ئەم پرۆسەیە بەجێ بگەیەندرێتن لە سەردەستی جەنابی سەرۆکی حکوومەت ڕێزدار کاک مەسرور بارزانی و لە کابینەی نوێم هەموو ئەو داواکاریانەی کە خەڵکی ناوچەکە و جەماوەری تێکۆشەری ناوچەکە ڕووبەڕووی حکوومەتیان دەکردەوە توانرا لە بڕیاری ژمارە 107 ئەنجومەنی وەزیران لە 28 تەمووز لە کۆبوونەوەی ژمارە 62 ئەنجومەنی وەزیران کە ڕاستەوخۆرە لەلایەن جەنابی سەرۆکی حکوومەتەوە پێشنیارەکە خرایە بەردەستی ئەنجومەنی وەزیران و بە خۆشحاڵیەوە تەواوی ئەنجومەن پشتگیری تەواویان کرد بۆ ئەم بڕیارە و لەم بڕیارەدا ئێمە ڕاست پێدراین وەکو وەزارەتی ناوخۆ کە هەماهەنگی بکەین لەگەڵ وەزارەت و لایەنە پەیوەنددارەکان بۆ جێبەجێکردنی ئەم بڕیارە هەر پێش ڕاگەیاندنی ئەم بڕیارە و دەرکردنی بڕیار هەر زوو جەنابی سەرۆکی حکوومەت یەکێک لە پلانەکانی سەرەکی ئەوە بووە کە دەبەری سۆران بکرێتە ئیدارەیەکی سەربەخۆ بۆیە ئێمە لە وەزارەتی ناوخۆ زوو دەستمان کرد بەوەی کە زەمینە ساز بکەین ئەو بەڕێوبەرایەتی و فەرمانگەکانی سەر بە وەزارەتی ناوخۆن ڕاستەوخۆ ببەسرێنەوە بە وەزارەت و دوای دەرچوونی ئەم بڕیارەش جەنابیان زۆر جددی ڕاستەوخۆ سەرپەرشتی جێبەجێکردنی کردووە و لێژنەیەک دروست کرا کە ئێمە لەگەڵ وەزارەتەکانی تر دەستمان پێکرد و سەرەدانی ناوچەکانیان کرد لەگەڵ پارێزگاری هەولێر دهۆک بۆ ڕاگەیاندنی ئەو دوو ئیدارە سەربەخۆیان بە خۆشحاڵیەوە تەواوی ئەو پێشنیار و ئەو بۆچوونانەی کە لێژنە گەیشتووە قەناعەت کە پێویستە بۆ جێبەجێکردنی ئەم بڕیارە عەرزی جەنابی سەرۆکی حکوومەت کراون و جەنابیان ڕەزامەندی پێشانداوە و هەموو لایەنەکانی ڕاستپاردووە کە بە زووترین کات ئەم بڕیارە جێبەجێ بێت خودی بڕیارەکە زۆر گرنگە و لەوەش گرنگتر جێبەجێکردنیەتی لە کاتێکی گونجاوتە دەمەوێت بە هەموو بەڕێستان ڕابگەینم کە ئامانچ لە دەرکردنی ئەم بڕیارە خودی ئیدارەکە نییە لە پەنای ئەو ئیدارەوە گەیاندنی خزمەتگوزاریە و شۆڕکردنەوەی دەسەڵاتە ئیداریەکانە لە ناوەندی پارێزگاکان بۆ ناوچەکانی دوورەدەست و هەنگاوێکی سەرەتاییشە کە لە ئایندەدا ئێمە بتوانین وەکو حکوومەتی هەرێمی کوردستان ئەو ناوچانە بە وەکو پارێزگا ڕابگەینین و زەمینە سازی بکرێتن بۆ ئەم بابەتە تەبعاً ئەمە پرۆسەیە کاتی پێویستە لە دەرەنجامی بەدواداچوون و ئیشکردن لەسەر ئەم بابەتە بابەتی میلاکات خاڵێکی سەرەکیە کە دەبێ ڕێک بخرێتن و جەنابی سەرۆکی حکوومەت ڕەزامەندی داوە کە دەسەڵات بدرێتن بە سەرپەرشتیاری ئیدارە لەگەڵ پارێزگا و لەگەڵ وەزارەتی دارایی و لایەنە پەیوەنددارەکان کە ڕێکخستنی بۆ بکرێت لایەنی تر بوونی بینایە و پێداویستەکانی ئیدارەیە و لە هەمان کاتدا جەنابیان ڕەزامەندی داوە کە پێداویستی لۆجستی لە کەلوپەلی ئیداری بۆ ئیدارەکە دەستەبەر بکرێتن و هەر ئەمڕۆ لەگەڵ ئەم ڕاگەیاندنە دە ئۆتۆمبیل دەگاتە دەستی ئیدارە وەکو دیاریەکی جەنابی سەرۆکی حکوومەت کە هەنگاوێکی یەکەم بۆ ئەوەی دەست بەکار بن ئەمن لەو ڕۆژە مێژوویەدا داواکارم کە ئەم بابەتە تەنها بە تەمای ئیدارە بەجێ نەهێڵدرێت ئێمە حکوومەت و خەڵک و کەرتی تایبەت بە یەکەوە دەتوانین خزمەتێکی باشتر بکەین یەکێک لە ئامانجەکانی ئەم یاخۆت بەرنامەکانی ئەم کابینەیە ئەوەیە کە کەرتی تایبەت ڕۆڵی خۆی بگێڕێتن ناوچەکەش ناوچەیەکی دەوڵەمەندە
پیش هموشتیک با مروفکانی خلقی تیکو شر دلسوز خوان شهید پیش مرگه و میوان دوست لگل اوجده خلقی که بتوانه تده که دتوانه لروی مادی و هاوکار بیتن لحکومت هریمی کردستان پشگیری که تواب دکریتن و دعواتان لدکین که بجدار بن لگل اداره هاوکاری اداره بکن بو اوی بتوانن پلانکانی خوان جب جب کن هر پروسه ای که نوی رنگ لسرتا دا از زحمت بید بلان بتأکید به هاوکاری نیوان حکومت و خلق و لاین سیاسی کن و کمالگای خوجی دتوانین به پشگیری کرتی تایبه دستکوتی باشتر من هبیتن ام پروسه بردوام ده بیتن و پیوداویستی مادی با دابین کراوا ام روش لسر دست جنابی سروکی حکومت را ده گیندرتن ارکی ایم همو من قرصه که برانبر دلسوزی و خبات و ماندیبون و شهیدانی او نوچه بتوانین بشه که کم لدلسوزی و وفای خو من برانبر به او خلکه پشان بدین. من نامه کاتی که زورتان بگرم تنها اویه که انسان که دیت ایره لدوری سوران و لنوچکانی اداره سر بخو یک سر هستی کردائیتی به هز دبیتن که نوچکان دبینید که شاخکان دبینیدن هر شاخو بردو بن داریک لو دوره داستانی که لی تومار کراوه اوی که حوال نوروز باسی کرد براستی دوره که پر لخبات و تکوشان شایستی هموش دکه زور سپاسی جنابی سروکی حکومت دکین که زور بجدی ام موضوعی ورگرتوه و آمدبونی جنابیان امرو لم مراسمه گورترین پشگیریه بو همومن و بو خلکی نوچکش زور زور بخیر بین زور سپاسندکه.